لە ماوەکانی ڕابردوودا زۆرجار باس لەوە دەکرا کە نرخی دەرمان لە بازارەکانی هەرمدا زۆر گرانە و بەتایبەت باس لەوە دەکرا کە ڕێکەوتن هەیە لە نێوان بەشێک لە کلینیکەکان و لەگەڵ ئەو دەرمانخانانەی کە دەرمانە فرۆشن سەبارەت بەم بابەتە ڕێکخراوی زانستی پزیشکی کوردستان ڕاپرسیەکی کردووە دیارە لە نێوان هاوڵاتیاندا ئەمڕۆ ئەنجامە ڕادەگەنرێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە ئەنجامەکانی ئەو ڕاپرسیەی کە ئەنجامدراوە ئەچینە لای پەیامنێرمان چۆمان عوسمان لە پارێزگای ئەڵەبجا چۆمان سڵاو دەبێت زانیاری زیاتر لای توێ فەرموو بەڵام کاتت باش ئەم کاتەی بینرانی کێنێن باش وەک کەشترامەژە بۆ کرد ڕێکخراوی زانستی پزیشکی لە کورسان لە پارێزگای ئەڵەبجا ڕاپرسیەکی لە نێوان هاوڵاتیان و نۆرینگەکانی و دەرمانخانەکان و تاقیگەکان کردووکایە لە ماوەی ڕابردوودا باس لەوە دەکرا کە ڕێکەوتن لە نێوان پزیشکان و دەرمانخانە و نۆرینگەکان هەیە ئەم ڕێکخراوە ڕاپرسەکەی کردو ئێمە بۆ زانانی زیاتر دەچنە لای شێخ حەسەن شێخ جەمال کاک شێخ حەسەن ئەگەر پێم بڵێ کە ئەم ڕاپرسیە دەرەنجامی چییە و ئێوە هەست بۆ ڕێکەوتێکەکەن لە نێوان پزیشکان و دەرمانخان و نۆرینگەکان سپاس بۆ کەێنێن و سپاس بۆ ئامادەبوونتان ئێمە کو ڕێکخراوی زانستی پزیشکی کورسان بۆ پەرەپێدانی زانستی پزیشکی و کەرتی تەندروستی ڕۆشنبیری و شاری تەندروستی لە دژی کار و چالاکیەکانماندا ڕێکخراوەکەمان هەڵسایین بە ئەنجامدانی ڕاپرسیەک لە پارێزگای هەڵاوجەم ئەویژێکی لە هۆکارەکانی ئەو ڕاپرسیەوە بوو ڕێکەوتنی نێوان پزیشکەکان لەگەڵ تاقیگەکان و دەرمانخانەکان و بەشی تیشک و بەشی سوێنەر لەو ڕاپرسیەدا بە دیاریکراوی ئێمە 27 شوێنمان وەرگرتبوو لە دەرمانخانە و شوێنانە بە دیاریکراوانی کە زۆر زۆر هاوڵاتیان سەردانی ئەکەن و گومانی ئەوان لێ هەو ئایا ڕێکەوتن هەیە ڕێکەوتن نییە تر یەکێک لە هۆکارەکانی تر ئەمە بوو کەم ڕاپرسیەمان ئەنجامدا لەلایەن بەشێک لە ڕاگەیاندنەکان لە هەرێمی کوردستاندا کەرتی تەندروستی و کۆمەڵێ پزیشکی کە بە دیاریکراوی خزمەتی هاوڵاتیانەکەن یعنی بەرژەوەندی مادیان لاگرنگ نییە تاکو تەندروستی هاوڵاتیان حەسەن بەگرێ پێم بڵێ کە ئامارەکە چۆن ئایا لە چەند شوێن ئەم ڕاپرسیتان کردو بڵێ ئێمە بە دیاریکراوی لە 27 شوێن کردوومانە ئەم ڕاپرسیە لە هەم لە تاقیگەکان و دەرمانخانەکان و بەشی تیشک و بەشی سوێنەر تێیدا لە وەڵامی پرسیاری یەکەمدا لە ڕاپرسیەکەدا کە دەڵێم ئایا تا چەند پزیشکان ڕێکەوتیان هەیە لەگەڵتانە تاقیگەکان و دەرمانخانەکان و پرسیاری یەکەمدا لە سا 90ی ئەو شوێنانەی کە بەشداری ڕاپرسیەکان کردو 27 شوێن بوون وەڵامیاندا بوویەوە کە بە هیچ جۆر لە جۆرەکان یعنی ڕێکەوتنیەک نییە لەگەڵ پزیشکەکانە لە سا 90ی ئەو شوێنانە لە سەدا 6ی ئەو نۆرینگانە لە دەروەی عیادەکان و لە سا 4 لە ناو عیادەکانە بوون کە بەشداریان کردووە لەو ڕاپرسیەدا اینجا ئەو پزیشکانەشی کە داوای چۆنەڵی مەرجیان هەبووە یعنی لە سادە بوو مەرجانە و مەرجەکەشان چۆن بوو مەرجەکەشان ئەوە بۆ لەگەڵ تاقیگە و نۆرینگە و دەرمانخانەکان کە پشکنینی باش بۆ هاوڵاتیان کەن و دەرمانی باش و پشکنینی دروست بۆ هاوڵاتیان ئەنجامن بە نرخێکی کەمتر و هەروەها خزمەتێکی باشی هاوڵاتیان کاکەسەن لە کەرتی تەندروستی لە ماوەی ڕابردوودا ڕەخنەیەکی زۆری لەسەر بوو لە پارێزگای هەڵەبجا ئێوە چۆنێ بێن و هاوکات پێشتر ئاماژە بۆ کرد لە دوایم ڕاپرسی سکاڵە بەڵام شوێنەکەکەنەوە بۆ سکاڵای هاوڵاتیان بۆی کە ئێوە چاودێر بن لەسەرم کەرتە بەڵێ دەست خۆش بێت ئێمە وەکو ڕێکخراوەکەمان ئەمە قۆناغی یەکەم بوو وەکو ڕاپرسیەک چاودێری کردن بەسەر دەرمانخانەکان و نۆرینگەکان و نۆرینگەکانی ناو عیادەکانیش و هەروەها تاقیگەکان و سۆنۆر و تیشک شەڵان نیازبان هەیە لە قۆناغەکانی داهاتووترا سندوقی سکاڵە دانین لەگەڵ لە ئەو شوێنانەی کە زۆر نەخۆش سەردانیەکەن و پزیشکی بێن بە تایبەتی شوێنە حکومیەکان و نەخۆشخانەکان کە تێیدا نەخۆش یعنی ئەتوانێت بە ئازادانەی خۆی سکاڵای خۆی بنووسێت و تۆماریکە لە سنووقە دوایکە لەلایەن لیژنەیەکی ڕێکخراوەکەی خۆمان بە دواز چوون بۆ سکاڵاکە یەکرێت و بە فشار ئەوەی فشار بێت
بێت وەکو پێویست بۆ کەمکردنەوەی کەم و کوڕی لەم شارۆچاکردنی کەرتی تەندروستی ئێمە هەوڵی نەک لە پارێزگای هەڵەوەجە بەڵکو لەسەر جەم پارێزگەکانی هەرێمی کوردستاندا. دەستخۆش زۆر سوپاس حەسەن شێخ جەمال بەرە سەرۆکی ڕێکخراوی زانستی پزیشکی لە کورسان. ئەمە بەخۆی راپرسێکی ئەوانە کە خۆیان دەڵێن دەبن بە چاودێر بەسەر نۆرینگە و با بڵێن دەرمانخانە و تاخیرەکانەوە کە بەپێی ئەو بەپێی راپرسێکی ئەو ڕێکوتنە نێوان پزیشکەکان لە پارێزگای هەڵەوەجە بۆ ڕێژە بۆکە ئەو ڕایگەیان.